نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد برا خۆشەویستەکانم ئەوە دەرسی پێنجەمە وانەی پێنجەم لە وانەکانی ڕەتدانەوەی غولاتی تەکفیر ئەچینە سەر بابەتێک، ئێمە تەبعەن پێش ئەم دەرسە باسی ئەوەمان کرد کە ئەهلی باتیل چەند وەسیلەیەکیان هەیە، چەند ڕێگەیەکیان هەیە بۆ ئەوەی کە ئەو ڕێگایانەی خۆیان لە ناو کۆمەڵگەیا لە ناو موسڵمانانا ئیثارە پێ بکەن، بیوروژێنن، ڕەواجی پێ بەن. ئەی ئینسان چۆن نەجاتی بێ لەم لەم حاڵەتە؟ یانی چۆن ڕزگارت بێ لەمە؟ بابەتێک باسەکەین، معرفة الحق والباطل بالتفصیل والإجمال وأثره في العالم یا وأثره في العالم. ئەفەرمێ کەسێک کە زانا و شارەزا بێ بێ چی بکا؟ طبعا یەکێک لە ئەو شتانەی کە ئەهلی باتیل بەکارێنن ئەوەیە کە بە ئیجمالی ئەڕۆن بۆ شتەکان. ئێمە مجملمان هەیە و مفصلیشمان هەیە مجملمان هەیە و مفصلیشمان هەیە بۆ نمونە خوای گەورە فەرمێ اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم خوای گەورە نیعمەتی ئەو کەسانە هیدایەتی ئەو کەسانە بدە بە ئێمە وەکو کەسانە هیدایەتمان بدە یا ڕێگەی ئەو کەسانە کە نیعمەتی خۆتی بەسەرا ڕشتوون ئێ ئەمە دەلیلێکی موجمەلە تەفسیلاتەکەی لە کوێیە لەو ئایەتە پیرۆزەیە لە سورەتی النساء من الذین انعم اللە علیهم ئەوەی کە خوا نیعمەتی ڕشتوون بەسەرا کێن النبیین والصدیقین والشهداء والصالحین ئەمە لێرە هات تەفسیلاتی پێیە خوای گەورە یا مثلا ئەفەرمێ خوای گەورە وأقیموا الصلاة نوێژ ئیقامە بکەن بەجێ بێنن ئەمە نەسێکی موجمەلە تۆ هەر تەنیا ئەمە وەربگری ئادی کاکە وەرن با نوێژ کەین بەس کەس نەچێت تەفسیلاتەکەی بخوێنێتەوە لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ئەفەرمێ لە حەدیثەکەی بوخاری صلوا کما رأیتمونی اصلی نوێژ بکەن وەکو چۆن من نەبینن نوێژەکەن بەو تەفسیلاتی کە لە سوننەتی پێغەمبەر هاتووە صلی الله علیه وسلم بۆیە بەڕاستی برا خۆشەویستەکانم زۆر زەرورە یعنی ئینسان کەسی عالم کەسی شارەزا کەسێک کە دەربچێت لەم بەتاڵە ئەوەیە کە ئیجمالەکەش بزانێ و موفەسەلەکەش بزانێ ئیتر سەری لێ تێک ناچێ یعنی تۆ نابێ یەک دەلیل بخوێنیتەوە یەک دەلیل نابێ یەک بەڵگەت لابێ نابێ یەک سوڕەت لە قورئان بزانی نابێ بۆ نمونە هەر بچی بەس بخاری بخوێنیتەوە ئێ چەنەها شتمانەی لە بخاری نهاتووە کەواتە هەردووکی چییە معرفة الحق والباطل حەق و بەتاڵە بێت تۆ بیناسی بەچی بالتفصیل والإجمال بە تەفسیلاتی خۆی وە هەروەها بە پوختەکەی بە هەمان شێوە بە پوختەیی و بە ڕوونکردنەوەی وە هەروەها ئەثەری ئەمە لەگەڵ کەس بۆ کەسێک کە عالم و شارەزایە چەند ئیستیفادەی هەیە بۆیە ئەوەیە فلذلك كانت النجاة من هذا التلبيس والتخليط هو معرفة الحق والباطل بالتفصيل چۆن نەجاتە بێ لەم سەر لێ تێکچوونە لەم پێ هەڵخلیسکانە لەم گومڕا کردنە ئەوەیە کە تۆ حەق بناسی بە تەفسیل بەوەی کە هاتووە لە قورئان و لە سوننەت اما الاجمال ئەی ئیجمالەکە کامەیە پوختەکە پوختەکە ئەوەیە کە فهو الذي يقع فيه الالتباس والاشتباه بين الحق والباطل ئەوەیە کە سەیرەکەی سەر لە تێکچوونەکەی تایە یعنی تۆ بەس تەنیا ئیجمالەکە وەربگری کە دەلیلە پوختەکەیە نەچی بۆ تەفسیلاتەکانی تر ئەو کاتە سەیرەکەی ئەوەیە کە حەق و بەتاڵ تێکەڵەکەی بەڕاستی هیدایەت و ضەلالەت تێکەڵەکەی نازانی کامیانە بۆیە بە ڕێگە گومڕایەکە ئەڕۆی خوا بمان پارێزێ ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ فإنهم يعني الصحابة صحابەی کرام ڕەزای خوایان لێ بێ نشأوا في سبيل الضلال والكفر والشرك والسبل الموصلة إلى الهلاك وعرفوها مفصلة يعني صحابەی پێغەمبەر صلى الله عليه وسلم خۆیان ڕێگەی گومڕایەکەیان بینی بوو لەناو جاهیلیەتا ژیابوون بۆیە سەیرەکەی کە هاتنە ناو ئیسلامەوە ڕێگەی شیرک و کوفر و ضەلالەت و هەموویانیان نەناسی بۆیە سەیرەکەی ئیسلامەتیەکەیان ئیسلامەتیکی دامەزراو بوو ئیسلامەتیەکی چی بوو دامەزراو بوو ثم جاءهم الرسول صلى الله عليه وسلم فأخرجهم من تلك الظلمات إلى سبيل الهدى والصراط المستقيم اینجا پێغەمبەر صلى الله عليه وسلم هات لەو ڕێگە کوفر و شیرک و ضەلالەتە هات دەری کردن بۆ ڕێگەی هیدایەت و ڕێگەی صراط المستقیم بۆیە یعنی عمری کوڕی خەتاب ڕزای خوای لێ بێ فەرمێ إنما تنقض عرى الإسلام عروة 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 إذا نشأ في الإسلام من لم يعرف الجاهلية يعني إسلام. ڕێگەکانی یەک یەک لەناو ئەچن و بەتاڵ ئەبنەوە ئەگەر لەناو ئیسلاما کۆمەڵە خەڵکێک دروست ببن نەزانن جاهیلیەت چییە نەزانن جاهیلیەت چییە بۆ چونکە الاشیاء بأضدادها تعرف هەموو شتێ بە دژەکەی ئەناسرێ هەموو شتێک بە دژەکەی ئەناسرێ تۆ نەچی تەوحید بخوێنی کابرا بە عەقڵ قسە لەگەڵا ئەکا ئەڵێ کاکە وەرە چ مەسولیەگەیە تۆ بتوانی قسەیەکی لەگەڵا بکەی هەتا نەچی واستەیەکی بۆ بکەی بەس کە تۆ تەوحید یەکخواپەرستیت خوێن ئەو دەیان و سەدان و هەزاران ئاەتە و خوێن کە لە قورئانا باسی تەوحید یەکخواپەرستیەکە ئەو کاتە تۆ ئەزانی کە ئەم ڕێگەیە ڕێگەیەکی بەتاڵە ئەو کاتە تا نەچی بزانی جاهیلیەت لە زمانی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ئەهلی شیرک و کوفر لەسەری بوون ئەو کاتە تۆ سەیرەکەی گومڕا ئەبیت بەو شێوەیە بۆیە فەرمێ ئەگەر لەناو ئیسلامە کۆمەڵە خەڵکێک دروست ببن کە نەزانن جاهیلیەت چییە بۆیە سەحابەی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم حەقیقەتەیان ئەزانی چونکە خۆیان ژیابوون لەو حاڵەتەیە ژیابوون لەو حاڵەتەیا لەناو جاهیلیەتا ئەیانزانی چۆنە بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە هات دەری کردن لەناو چیە لەناو ئەو جەهالەتەیە دەری کردن بۆ چی بۆ عیلم و زانست و زانیاری لەناو ضلالەتا دەری کردن بۆ هیدایەت و وە هەروەها صراط المستقیم بەڵام ئەوەی کە لە دوای صحابەی پێغەمبەرەوە هاتووە صلی اللە علیه وسلم عالم نییە بەم تەفاسیلە عالم نیە بەم تەفاسیلە عولەمایان ئەمەیان ڕوون کردۆتەوە بۆیە ئەو کاتە تۆ سەیرەکەی دەلیلێکت پێ نابێ لەسەری مەجبوری بە ڕەئو بۆچوونی خۆت بڕۆی ئەو کاتە لە جیاتیوی کە چاکەی خراپەکەی خوا بمان پارێزێ لە جیاتیەوەی کە چاک بکەی خراپەکەی بابەتێکی ترمان هەیە غربة أهل السنة هەر لە مقدمە بابەتێک باس بکەین غربة أهل السنة واتە ئەهلی سوننە خەڵکێکی نامۆن بەڕاستی یەعنی لە هەموو زروف و زەمانەکانا ئەهلی سوننە نامۆن لەناو خەڵکا غەریبن دیارن پەنجەیان بۆ ڕاکێشرێ و تەعنیشیان لێ ئەدرێ و هەروەها نیوە ناو و ناو و ناتۆرەشیان لێ ئەنێن بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەدیثەکەی صحیح ئیمام مسلمە فەرمێ إن الإسلام بدأ غريبا ئیسلام کە یەکەم جارات بە غەریبی هات نامۆ بوو لە ناو خەڵک کابرا بتێک خۆی دروستی کرد و ئەیپەرست، ئێستە پێغەمبەرێک هاتووە صلی اللە علیە وسلم ئەفەرمێت تەنیا بێ خوای رب العالمین بپەرستی، ئەمە چۆن غەریب نییە؟ پێشتر کچەکەی زیندە بەچاڵە کرد ئێستا هاتووە ئایەت هاتووە خوای گەورە سەرزەنشتی ئەو جۆرە کەسانە ئەکا. پێشتر خوێنیانە خواردەوە ئێستا حەرامی کردووە لەسەری کەواتە ئەمە نامۆیە. بۆیە فەرمی ئیسلام کە هات یەکەم جار نامۆ بوو لەناو خەڵک غەریب بوو وسیعود غریبا کما بدأ وە هەر بەم نزیکانە سینەکە بۆ مستەقبەلێکی نزیک یەت هەر بەم نزیکانە دیسان ئیسلام غەریب ئەبێتەوە فطوبی للغرباء خۆشبەختی بۆ کەسانی کە غەریبن وە لە حەدیثەکەی مسندی ئیمام ئەحمەد هاتووە أناس صالحون في أناس سوء كثير من يعصيهم أكثر ممن يطيعهم غەریبەکان کێن؟ غەریبەکان ئەفەرمێ کۆمەڵە خەڵکێکی باشن لەناو کۆمەڵە خەڵکێکی زۆری خراپە ئەو کەسانی کە سەرپێچیان ئەکەن زۆر زیاترن لەوانەی کە گوێڕایەڵیان ئەکەن ئەوە بریتە لە ئەهلی سوننە بۆیە ئەهلی سوننە هەمیشە خەڵکێکی چین خەڵکێکی غەریبن عمری کوڕی مەیمونە فەرمێ قدم علينا معاذ بن جبل رضي الله عنه معاذ کوڕی جبل عالمی صحابە ئەفەرمێ هات بۆ لامان على عهد رسول الله صلى الله عليه وسلم لە زمانی پێغەمبەر صلى الله عليه وسلم فەرمێ فوقع حبه في قلبي عمری کوڕی مەیمونە فەرمێ خۆشەویستی معاذی کوڕی جەبەل بەڕاستی چوە دڵی منەوە چکە سەحابی پێغەمبەر صلی الله علیه وسلم بست بە بست سنەتیان تطبیق کردووە پێغەمبەر صلی الله علیه وسلم کەسێکی خۆشەویست بووە حوبی پێغەمبەر صلی اللە علیە وسلم لەناو دڵی هەموومانایە ئەی ئەگەر کەسێک سوننەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم تەطبیق کا بە ئەندازەی تەطبیقکردنی سوننەتەکەی حوبی لەناو خۆشەویستی ناو دڵی خەڵکا هەبێ بۆیە معاذی کوڕی جەبەلیش یەکێک بوو لەو سەحابە کیڕامانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ کە هات بەڕاستی خۆشەویستی چووە دڵمەوە فلزمت حتى واريته في التراب بالشام لەگەڵی بووم حتاک وەفاتی کرد هەتا خۆم خستمە ناو گۆڕەکەوە شاردمەوە لە شام ثم لزمت افقه الناس بعده عبداللە بن مسعود ئینجا دوای ئەوە افقه الناس شارەزاترین خەڵکێک من هاتم هاوەڵایەتیم کرد کە ئەویش عەبدوڵای کوڕی مەسعود بوو ڕەزای خوای لێ بێ فذكر يوما عنده تأخير الصلاة عن وقتها ڕۆژێکیان باسی دواخستنی نوێژیان کرد کەوتیان کۆمەڵە دەسەڵاتدارێک هاتووە نوێژە فەرزەکان دواخن لە کاتی خۆیان عەبدوڵای کوڕی مەسعود ڕەزای خوای لێ فەرمی صلوها فی بیوتکم. ئێوە لە کاتی خۆیان نوێژەکانتان نوێژە فەرزەکان لە ماڵی خۆتانا بکەن واجعلوا صلاتکم معهم سبحا لەگەڵ ئەوانیش نوێژ بکەن بەڵام ئەوەی لەگەڵ ئەوانی کەن بە سوننەت حسابی بکەن بە سوننەت حسابی بکەن قال عمرو بن ميمون فقيل لعبد الله بن مسعود وكيف لنا بالجماعة ئەی باشە ئێمە کە لە ماڵەوە نوێژ کەین ئەی عەبدوڵڵا ئەی تە بۆ جەماعەت بکەین جەماعەت یەعنی چی لێرە فقال لي يا عمرو بن ميمون إن جمهور الجماعة هي التي تفارق الجماعة إنما الجماعة ما وافق طاعة الله وإن كنت وحدك وارم قسەیە لە ابن عباسی شەوە ڕزای خوای لێبێ گێڕاوەتەوە بە سەنەدی صحیح فەرمی جەماعەت ئەوەیە ما وافق الحق ئێ باشە کە ئەوان جەماعەت بکەن بۆچی لە ماڵەوە بیکەین هەر لەگەڵ ئەوان جەماعەتەکە ئەکەین و تەواو فەرمی نە جەماعەت ئەوەیە کە ئەو جەماعەتەی ئەوان مفارقەی جەماعەتەکەیە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەسەری بووە جەماعەت ئەوەیە ما وافق الطاعە یا ما وافق الحق ئەوەیە کە لەگەڵ حەقا بێ وان كنت وحدك با بە تەنیا خۆشت بی بۆیە لە زەمانی ئەبو حەمزەی سوکەریە ئەیان و ئەبو حەمزە سوکەری جەماعە ئەبو حەمزەی سوکەری بە تەنیا خۆی جەماعەتە چونکە حەقی لەگەڵ بوو بۆیە برا خۆشەویستەکەم لێرە ئەم دەلیلە بۆ هێنامانەوە کە ئەمە ئیمامی لالەکائی لە شەرعی ئوسولی اعتقادی ئەهلی سوننە و جەماعە پێنج مجلدە باسیەکە بۆ ئەمەمان هێنایەوە هەتا تۆ بزانی کە مەرج نییە ئەوەی زۆر بوو یعنی تر حەق لەگەڵ ئەوە بێ هەڵە تێنەگەی یعنی بڵێ لەبەر ئێمە زۆرینەیە تەواوی تر حەقی لەگەڵە ئەمە قوتی هەیە کەواتە تەواوی تر حەقی لەگەڵە حەق ئەو کەسەیە کە موافقی تاعەت بێ، موافقی قورئان و سوننەت بێ بەو مەنهەجەی کە سەلەفی صالح لەسەری بووە. الجماعة ما وافق الحق وان كنت وحدك، جەماعەت ئەوەیە کە تۆ موافقی حەق بی با بە تەنیا خۆشت بی، ئەوە پێی وترێ جەماعەت. بابەتێکی تر بریتییە لە زلة العالم بابەتیش تر باس کەین لە مقدمەیە زلة العالم زلە یعنی هەڵەی زانایان پێ پێ هەڵخلیسکانی زانایان کەوتنە هەڵەی زانایانەوە یعنی زانایە کەوێتە هەڵەیەکەوە تاوانێک ئەکا لە ناو خەڵک گوناحێک ئەکا بزانین ئەم بابەتە چۆنە تەبعەن ئێمە ئەزانین کە برا خۆشەویستەکانم هیچ کەسێک مەعسوم نییە یعنی ئەگەر تۆ بێی شوێن عالمێک بکەوی لەبەرەوەی کە هەموو قسەکانی حەقە ئەمە غەڵەتە ئەمە غەڵەتە چکە بەس پێغەمبەر صلی الله عليه وسلم قسەکانی وەرەگیرێ و ڕەت ناکرێتەوە هەموو کەسێکی تر جگە لە پێغەمبەر صلی الله عليه وسلم يخطئ ويصيب هەڵەش ئەڵێ و ئیسابەشی هەیە ئەشپێکێ و زۆرجار ئەشکرێ بکەوێتە ناو هەڵەوە ئایا تۆ لە هەموو شتێکا شوێن زانایانەکەوی یان تەنیا لەوە شوێنەکەوی کە موافقی حەق بووە ئەبێ لەوێ شوێنی کە موافقی حەق بووە زیادی کوڕی حودەیرە فەرمێ قال لي عمر بن الخطاب رضي الله عنه ئەم زیادە فەرمێ عمری کوڕی خەطاب وتی هل تعرف ما يهدم الإسلام ئەزانی چی ئیسلام هەدمەکە لە ناویە بە قلت لا نەوەڵا نازانم چوزانم زۆر شتێ ئیسلام هەدمەکە بەڵام من چوزانم ئەی عمر چی لە دڵی توایە مەبەستت چییە؟ عمری کوڕی خەتاب ڕزای خوای لێبێ فەرمووی يهدمه زلة العالم ئەوەی کە هەدمی ئیسلامەکە زلەی عالمە هەڵی کەسێکی زانایە وجدال المنافق بالكتاب منافقێک ئەچێت لە قورئانەکەی خوایە لە کتابەکەی خوایە ئەچێت جیدال و مناقەشە ئەکا وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم کە سەرزەنشتی ئەو کەسانی کرد فەرمووی لە کتابی خوا قسەکردن و من لە ناوتانام وحكم وحكم الأئمة المضلين وهروها عمری کوڕی خەتاب ڕزای خوای لێبێ ئەوەی کە ئیسلام لە ناوە با بریتیە لە چی حکمکردنی پێشەوایانێکی گومڕاکەر حوکم کردنی پێشەوایانێکی گومڕاکەر کە ئەمە بە تایبەت هەموو یەک یەک دەلیلی لەسەر هاتووە بەڕاستی ئەوەی کە شاهیدی ئێمەیە ئەوەیە کە یهدمه زلة العالم یعنی عالمێک هەڵە بکا خەڵک بچن شوێنی بکەون بۆ لەبەرەی کە عالمە مادام ئەوەی کا کەواتە ئێمەش بۆ نمونە کەسێک بچێ ڕیش بتاشێ بڵێ ڕیشتاشین تەبیعیە شتێکی ئاساییە بۆ لەبەرەوەی ها ئەو عالمەی کە مەبەستەکە ئەوەیە یان گوێ لە شتێکی بەتاڵ بگرێ یان ڕەیەکی بەتاڵی هەبێ بڵێ کاکە وایە دروستە ئەوە نییە ها فلان عالم وای وتووە. بۆیە قسەی عالم ها سەیری کەن برا خۆشەویستەکانم من و تۆ ناکرێت لەسەر بابەتێ قسە بکەین تۆ بڵێی فڵان عالم من بڵێم فڵان عالم سەیری کە خوای گەورە چییە فەرمێ ئەفەرمێ أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول لێرە گوێڕایەڵی خوا گوێڕایەڵی پێغەمبەر صلی الله عليه وسلم و گوێڕایەڵی أولو الأمر باشە کە عولەمایان و زانایان و دەسەڵاتدارانن لە ناو مسلمانان کە بە حەق دەسەڵاتیان هەیە بەڵام خوای گەورە فەرمی ئەگەر خیلافتان تێکەوت بیگەڕێننەوە بۆ قورئان و سوننەت نافەرمی بیگەڕێننەوە بۆ ئەقوالی عولەما بۆیە قسەی عولەما بە پێم ئاەتە پیرۆزە ئەبێت تۆ دەلیلی بۆ بێنیتەوە قسەی عالمەکە خۆی نابێ بە دەلیل یعنی بڵێ لەبەری فلان عالم وای وتووە تەواو بۆیە ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ چی لا يحل لأحد أن يأخذ بقولنا ما لم يعلم من أين أخذناه حەڵاڵ نییە بۆ هیچ کەسێک قەولی ئێمە وەربگرێ لا يحل لأحد یعنی حرامە لەسەری أن يأخذ بقولنا قەولی ئێمە وەربگرێ طبعا ئەبو حەنیفە ڕەحمەتی خوای لێ بێ ناوی چییە نعمانی کوڕی ثابت ئەبو حەنیفە لە سێ مەزەبەکەی تر لە پێشترە کۆنترە یعنی وەکو تەریخ چونکە ئەنەسی کوڕی مالیکی بینیوە ڕەزای خوای لێ بێ ئەفەرمێ حەڵاڵ نییە بۆ هیچ کەسێکە قسەی ئێمە وەربگرێن نەزانێ لە کوێوە هێناومانە یعنی کەواتە تۆ نابێ مقلید بی ئیمام شافعی چیە فەرمی إذا صح الحديث فهو مذهبي ئەگەر حەدیثەکە صحیح بووە مذهبی منە کەواتە لێرە مەبەستمان چییە برا خۆشەویستەکانم ئەوەیە کە تۆ نابێ لە عالیمێک کە زەلەیەکی کرد هەڵەیەکی کرد تاوانێکی کرد تۆ لەو هەڵەیە شوێنی بکەوی تەواو ئەوە مادام پێچەوانەی قورئان و سوننەتە ئێمە شوێنی ناکەوین و ئەکرێ ئیجتیهادێکی هەڵەی کردبێ ئێ برا بۆ تۆ نە بەس بۆ یەکێک لە عالمەکان علەمایان پێغەمبەر چی فەرمووە صلی الله عليه وسلم إذا اجتهد الحاكم فأصاب فله أجران ئەگەر حاکمێک ئیجتیهادی کرد و پێکای دوو ئەجری بۆ هەیە دوو ئەجرەکەی چی و چییە یەکێکیانەوەیە کە پێکاوێت یەکێکیانەوەیە کە جوهدی کردووە ئیجتهدە هەوڵی یاوە بە شەونخونی بڕۆ سەیری ئەقوالەکانیان کە چەند لاپەڕەیەکی زۆر ڕۆن لەسەر فتوایەک ئێمە عەزێت نییە دەیان و سەدان کتێبی خوێندوتەوە تاکو گفتێکی یاوە فتوایەکی یاوە ئێ وإذا اجتهد فأخطأ فله أجر ئەی ئەگەر ئیجتیهادی کرد و هەڵەی کرد ئێ ئەمە زەلەکەیە ئەو کاتە چی بۆ هەیە یەک ئەجری بۆ هەیە یەک ئەجری بۆ هەیە بەس چییە ئەجرەکە ئەجری ئەوەیە کە هەوڵ و کۆشیاوە کەواتە تۆ لە هەڵەیا شوێن هیچ زانایەک ناکەوی بەڵکو لە سەواب و لە سەحیحا تۆ شوێنیان ئەکەوی لە سەواب و لە سەحیحا شوێنیان ئەکەوی ئیمامی شاطبی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ قد حذر السلف الصالح من زلة العالم سەلەفی صالح زۆر تەحزیریان کردووە لە زەلەی عالیمەوە هەڵەی کەسێک کە بکەوێتە ناو هەڵەوە زانایەک لە زانایان وجعلوها من الأمور التي تهدم الدين لەو شتانیان حساب کردووە کە دین هەدمەکە فإنه ربما ظهرت فتطير في الناس كل مطار فيعدونها دينا وهي ضد الدين فتكون الزلة حجة في الدين چەند خەتەرە یعنی فەرمێ هەدمەکە لەوایە سەیرەکەی ئەم ئەم گوناحە بڵاو بێتەوە یعنی ئەم هەڵەیە بڵاو بێتەوە لە ناو خەڵکا بڕوا خەڵک بە دینی بزانن بۆیە مادام تۆ الحمدللە یەک شت هەیە بیزانە برا خۆشەویستەکەم حتا تۆش یعنی بۆ نوێستا تۆ پێت ناوترێ عالم پێت ناوترێ کەسێکی عالم بەڵام مادام الحمدللە خەڵک سەیرتەکە ڕیشت هەیە یعنی پۆشاکت کورتە ئەهلی مزگەوتی شتێک مەکە کە خەڵک وابزان دینە حەرەکەیەک مەکە قسەیەک مەکە تەسەڕفێک مەکە جۆرە کاسبیەک مەکە جۆرە هەڵسوکەوتێک مەکە، تەبیعەتێکت نەبێ کە خەڵک وابزانێ ئەوە ئەها ئەویش چونکە خەڵک یەکسەر چاوت لێ ئەکەن چونکە بۆ تۆ خەڵک بە قودوە سەیرەکەن ئەڵێن بابە و دەرزی خوێندووە و ئەو لە مزگەوتە و پێنج فەرزا چێ بۆ مزگەوت و ئەو شتێک کە تۆیەکی تۆ ئاگای لە خۆت نییە چەناها خەڵک هەیە شوێن دەکەون ئەو کاتە گوناحەکە بۆ تۆش و بۆ ئەوانیش ئەمێنێتەوە بۆیە پێغەمبەرە فەرمی صلی الله علیه وسلم چی كونوا مفاتيح الخير هەمیشە کلیلی خێر بن یەعنی خێر بکەن بۆ ئەوەی کە خەڵک چاوتان لێکەن، ئەم حەدیثە لە سونەنی ئەبو داود و غەیری ئەواتووە، بۆ ئەوەی کە خێر بۆ خۆشتان و بۆ خەڵکیش بنووسرێ. بۆیە بەڕاستی برا خۆشەویستەکانم، زلة العالم لا یتابع علیها، زلەی عال هیچ عالمێک، هەڵەی هیچ زانایەک شوێنی ناکەوین، ئیتر لە هەر پلە و پایە و مەکانەتێکا بێ. هەر پلە و پایە و مەکانەتێک هەبێ، هەر کەسێک بێ هەڵەی کرد، ئیجتیهادی هەڵەی کرد، لەو ئیجتیهادە هەڵایەمە شوێنی ناکەوین. ئیتر هەر پلە و پایەکێ بێ. حتا ئەگەر وتیان ئەوە شێخی ئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ کە چەند عالمێکی گەورەیە کە لە حەچی مەسئلەیە نووسینی هەیە و قسەی کردو بە هەڵا چووە لەویا شوێنی ناکەوین وتیانەوە شێخ ئەلبانی ڕەحمەتی خوای لێبێ شوێنی ناکەوین وتیانەوە فڵان عالمە شوێنی ناکەوین مادامە زانین کە ئیجتیهادەکەی هەڵەیە مادامە زانین کە ئیجتیهادەکەی هەڵەیە بابەتێکی ترمان الحي لا تؤمن عليه الفتنة بابەتێکی گرنگی تر برا خۆشەویستەکانم چییە؟ کەسی زیندوو ئەمین نییە لە فیتنە یعنی تۆ بێ بیزانی بە تایبەتی لەم زروف و زەمانی ئەمڕۆ یعنی غەرب دێن چێکن دیراسەی حاڵی مسلمانانەکەن دیراسەی ئەو دینەکەن بزانن لە کوێوە خەڵک بەلاڕێیا بەرن ئەوە تا تۆ مەسەلەن ئاگاو لە خۆو نییە یان گەنجی مسلمان ئاگای لە خۆی نییە بزانە هەر خۆشەویستی بۆ یاریچیە گاور و جوولەکەکان چی کردووە لە ناخیەوە چی دروست کردووە بزانە چەند تەبیعی و ئاساییە بەلایەوە کە سەیری کوفرەکە بۆ نمونە کابرایەک یاریەکە ئاواکە یعنی خواسیانە ئەمیش هوتافی بۆ کێشێ لە ماڵەوە یا دانیشتون لە چاخانەیەکە خەریکە هەڵە فڕن سەریان با لە سەقفەکە ئێوە خەتەرە براکەم ئەوە موشکیلەیە یەعنی زروف و زەمانێکی وایە فیتنە زۆر زۆرە ئێ ئەو کەسەشی کە زیندووە ئەمین نییە لە فیتنە بابەتەکە باسی ئەوە ئەکا ئیبن مەسعود ڕەزای خوای لێ بێ فەرمێ ئەلا لا يقلدن رجل رجلا دينه فإن آمن آمن وإن كفر كفر هیچ کەسێک با دینەکەی تەقلیدی کەسێکی تر نەکا یعنی تەقلید بۆمان باسکردن یعنی شوێنکەوتنی کوێرانە چۆن هیچ پیاوێک تەقلیدی پیاوێکی تر نەکا لە دیندارێکەیا بۆ نمونە ئیمان یەنا منیش ئیمان ئەیەنم کوفری کرد منیش کوفرەکەم یعنی کەسێکی ئیمەعە بێ والله العظیم واقعی وا هەبووە مسلمانێک یا فیتنەیەک هاتووە بەسەر مسلمانانە ئەوکو بۆم باس کردن یەکێ ڕیشە تاشێ یەکێ شۆرد لە پێیەکە یەکێ واز لە نوێژێنێ یەکێ نایە بۆ مزگە و ئەرێ براوە تۆ بۆ کێت کردو پێشتر ئەی بۆ کێت کردوە برا ئەوە ئینسان هەموو کەسێکی زیندوو ئەمین نییە لە فیتنە برا کێڵە شێتیان نەکردووە تۆ چوزانی براکەم لەبەرەوە ئەبێ ئاگامە لێ بۆ ابن مسعود فەرمێ هیچ کەسێک هیچ پیاوێک شوێن کەسێک نەکەوێت تەقلیدی کوێرانە دینەکەی ئیمان بێنێ بڵێ ئیمان مێناوە کوفری کرد کوفری کردوێ فإن كان مقلدا لا محالة فليقلد الميت فليقلد الميت ئەگەر هەر تەقلیدەکە تەقلیدەکە با تەقلیدی مردوێ بکە بۆچی؟ ویترک الحی، واز لە زینووەکە بێنێ، فان الحی لا تؤمن علیه الفتنە، چونکە ئەو کەسەی کە زینووە ئەمین نییە لە فیتنە، ئەکەوێتە ناو فیتنەوە، زروف و زەمانێکی خراپە، ئاخر زەمانە، دوژمن زۆرە، وانییە؟ مادام هەر تەقلید دەکەی تەقلید دەکەی، بڕۆ تەقلیدی کەسێکی چی بکە؟ کەسێکی مردوو بکە. شێخ فەوزان ئەفەرموێ، خوا بیپارێزێ ماوە، كل من خالف جماعة أهل السنة فهو ضال، ئەوەی کە مخالفەی ئەهلی سوننە بکا کەسێکی گومڕایە، ما عندنا إلا جماعة واحدة هم أهل السنة والجماعة، یەک جەماعەتمان هەیە جەماعەتی ئەهلی سوننە و جەماعەیە تەواو، ومن خالف هذه الجماعة فهو مخالف لمنهج الرسول صلى الله عليه وسلم، هەر کەسێ مخالفی ئەم جەماعەتی ئەهلی سوننەیە بوو من مخالفی مەنهەجی پێغەمبەرە صلی الله عليه وسلم، واضحە ڕێیەکە ڕوون و ئاشکرایە. ڕوون و ئاشکرایە وە ئەفەرمێ، ونقول ایضا کل من خالف اهل السنة والجماعە فهو من اهل الاهواء، هەر کەسێ مخالەفەی ئەهلی سوننە و جەماعە بکا ئەوە چییە؟ لە ئەهلی ئەهواء یعنی شوێن هەوا ئارەزووی خۆی کەوتووە. والمخالفات تختلف في الحكم بالتضليل أو بالتكفير حسب كبرها وصغرها ئەو مخالفاتانەشی کە کەسێک ئەیکا جیاوازە بە پێی گەورە و بچووکی، بە پێوی کە کوفرە، بە پێوی کە بیدعەیە، بە پێی ئەوەی کە گومڕاییە، وبعدها وقربها من الحق، چەند نزیکە لە حەقەوە، چەند دوورە لە حەقەوە. خوا بیپارێزێ ئەمە لە الأجوبة المفیدە عن أسئلة المناهج الجدیدە لەوێ باسی کردووە شێخ فەوزان ڕەحمەتی خوا بیپارێزێ. بابەتێکی ترمان چییە؟ خطورة تتبع الشواذ من الأقوال واتخاذها دينا خطورة تتبع الشواذ چەند خەتەرە ئینسان شوێن شتی شاز بکەوێ شوێن شتی شاز شاز یعنی شتی نادر یعنی شتی کەم وێنە ئەمە ئەوەیە جا ئەگەرەوە قسەیەک بێ یان فعلی و کردەوەیەک بێ وە بیکەی بە دین ئەمە خەتەرە بەڕاستی بۆیە عولەمایان لە کۆن و لە تازەیە قەولی شاذیان هەیە یعنی سەیرەکەی قەولێکی هەیە زۆر عەجایبە نەوعێکە قەولی شاذە تۆ بێ بە تەنیا لە ناو هەموو ئەقوالەکانیا یا لە نێوان هەموو زانانە بێ ئەو قەولە وەربگری خەتەرە خوا بمان پارێزێ. ئیمامی ئەوزاعی فەرمی ڕەحمەتی خوای لێ بێ تابعینە طبعا من أخذ بنوادر العلماء خرج من الإسلام يعني وردە وردە هەر کەسێ شتە نادیرەکان شتە کەموێنەکانی زانایان وەربگرێ و بیکاتە دین و شوێنی بکەوێ لە ئیسلام دەرەچێ وردە وردە لە ئیسلام دەرەچێ چونکە تۆ بی بە شوێنم نادیرەیا بگەڕێی حەزی لەو جۆرە شتانە بێت سەری لەوانە بخورێ کە شتی شاز بکەی ئێ پێغەمبەر صلی اللە علیە وسلم حەدیثێک هەیە حەدیثەکە صحیحە ئەفەرمێ من شذ شذ فی النار هەر کەسێ خۆی شاز کاتەوە یعنی خۆی جیا کاتەوە هەر بەو جیاییە فڕێ درێتە ناو ئاگر تۆ چۆن ئەبێ خۆت جیاکەیتەوە شتی شاز مەکە شتی عەجایب و غەرایب مەکە ئیبراهیمی کوڕی عولەیە ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ من حمل شاذ العلماء حمل شرا كثيرا هەر کەسێ شتە شازەکانی زانایان وەربگرێ شەڕێکی زۆری خستۆتە سەر کۆڵی خۆی سەر شانی خۆی سولەیمانی تەیمیە فەرمێ ڕەحمەتی خوای لێ بێ و ئەبوبەکری خەلالیش هەر هەمان قەولی هەیە لو أخذت برخصة كل عالم أو زلة كل عالم اجتمع فيك الشر كله ئەگەر تۆ بێی ڕوخسەتی هەموو عالمێک وەرگری یان زەللەی هەموو عالمێک وەرگری ئەو کاتە هەچی شەڕە لە توا کۆ بێتەوە یەعنی بێی بگەڕێی بزانی چی یەکێک لە زانایان ڕوخسەتێکی یاوە بڵێی ئاه بەخوا چاکە ئەمە شمولی منەکە جاری وا هەیە مەسەلەن کەسێ پرسیار لە ئێمە ئەکا لە بابەتێکە بە دڵی نییە باشە مامۆستا گیان دەست خۆش بێت دیارە یانی کە بە دڵی نییە جا تەلەفۆن بۆ یەکێ ترەکە ئەویش ئەڵێ براکەم جایز نییە باشە مامۆستا گیان دەستان خۆش بێ یانی تر بڵێن چی چار نییە بۆ یەکێ تر پرسیارەکە نا برام ئاساییە چکە نازانێت دەلیل لا نییە نا برام ئاساییە طبیعیە جێ وەشە بێتەوە ئەوە مامۆستایە پرسیارم لە پەنجا مامۆستا کرد کەسی نەیانزانی بەس ئەو زانی نە برا غەڵەتت کرد ئەو پەنجایە لەسەر حەق بوون چکە دەلیلیان پێ بوو بەس ئەمە دەلیلی پێ نەبوو یا هەڵەتێت گەیاندووە ئەوە ئەوە زۆر خەتەرە ئەوە یا بۆیە یەعنی سولەیمانی تەیمی و ئەبوبەکری خەلال ئاوا فەرموون ڕەحمەتی خوایان لێ بێ، ان انت اخذت برخصة كل عالم یجتمع فیک الشر كله، ئەگەر بێی ڕوخسەی عالم وەربگری هەر عالمێک ڕوخسەتێکی یابوو ڕوخسەتەکان وەربگری شەواذەکانیان وەربگری ئەو کاتە هەرچی شەڕە لە تۆ کۆ بێتەوە خوای گەورە بمان پارێزێ. ئەخیر بابەتمان لەم مقدمەیە کە بۆتان باس بکەم برا خۆشەویستەکانم لە چەند دەقەیەکی کەمە ئەوەیە تعرض المنهج السلفی للتغییر والتحریف والتشویه علی ید ادعیاء السلفیە ئەم بابەتێکی گرنگە بەڕاستی یعنی منهجی سەلەفی منهجی ئەهلی سوننەش لەسەر دەستی کۆمەڵە خەڵکانێک کە خۆیان بە سەلەفی ئەزانن بەڕاستی تووشی چییە بووە یعنی تووشی تەغیر و گۆڕانکاری بووە ئەلەو چەند ساڵی پێشوە کە باسیەکەین یەک یەک حیزبی نوری سەلەفی لە میسر بابە وە سەلەفین کو بابە سەلەفی چی برا خۆ مەرج نییە کە ناوی خۆی ناسەلەفی تر سەلەفی بێ باسی و بابەتانە ئەکەی یعنی خەڵکێک هەیە بە حساب خۆی بە سەلەفی ئەزانێ بەڵام نابێت بە ناو نابێت تۆ لێت تێک بچێ بڵێ وەڵا مادام ئەڵێ بۆ نمونە کابرا حیزبایەتیەکە کەیەوە سەلەفیە کە ئەهلی سوننە حیزبایەتی تایە ئەو هەموو ئایەتە پیرۆزە و هەموو حەدیثی پێغەمبەر صلی الله علیه و ئەو هەموو ئەقوالی عولەما مەبەستمان ئەوەیە بۆیە بەڕاستی لەم چەند ڕۆژەشا لەم زروف و زەمانەشا سەیرەکەی مەنهەجی سەلەفی لەلایەن کۆمەڵە خەڵکێکەوە سەیرەکەی تووشی چی بووە تووشی بەڕاستی گۆڕانکاری بووە تووشی یعنی شێواندن بووە یعنی وەکو بڵێ خەڵکێک گومڕا کراوە بە ناوی ئەوەی کە کابرا حیزبێک دائەنێ ناوێنێ حیزبێکی سەلەفی وەکو هەموو ئەحزابەکانی تر بۆیە بێ موسڵمان بەڕاستی کەسێکی عاقڵ بێ کەسێکی ژیر بێ شوێن زانایان بکەوێ ئەوە زانایانمان خوا بیان پارێزێ ئەوەنی کە ماون ئێستا ڕەحمەتی خوا لەوانەیان بێ کە وەفاتیان کردووە هەمویان لە مەصدەر و تەلەقی و ئیستیدلالە هەمویان یەک مەنهەجیانە بوو لە تەعامول کردن لەگەڵ ئەو فیتنانەی کە لە زروف و زەمانە جیاوازەکانا دروست دەبێ هەموو یەک مەنهەجیان هەبووە بە بیر و بۆچوون و ڕەئی نەڕۆشتوون بە دەلیلی قورئان و حەدیثی پێغەمبەر صلی اللە علیه وسلم بەوانە ڕۆشتوون بۆیە برا خۆشەویستەکانم بە ئیزنی خوای گەورە و باڵادەست لەوانەی داهاتوو ئەگەر خوای گەورە تەمەنی یاینێ پێنجشەممەی داهاتوو دەسەکەین بە یەک یەک شوبهەکان ئەوە مامۆستا هیوا بۆتان ئیستنساخەکە ئیشاڵە شوبهەکان ئەکاتە ئەتاناتێ ئێمەش ئیشاڵە کەم تا زۆر لێرە باسیانەکەین و ڕەدیانەینەوە و چاوڕۆشن ئەبین بە ئیزنی خوای گەورە و میهرەبان. بە نیسبەت ئیمتیحانەکەوە ئەو برا خۆشەویستەمان ئەڵێ زۆر پێم ئەڵێن ئەوە ئێمە چۆن ئەبێ مەنهەجێکمان لەبەر دەستا نەبێ برا من یەکەم دەرس پێشتان کەوتم وتم سەلەفی ئێمە حافظ بوون لە یعنی شتەکەیان حیفظ کردووە و نووسیویانەتەوە حەدیثم بۆ هێناونەتەوە قید العلم بالکتاب وتم پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی بنووسن و ئێمەش بە ئیزنی خوای گەورە و باڵادەست شتێکتان بۆ ناهێنینەوە کە سوچ و پێچ و پەنا ها بە حاڵ من قسەیەکم کردبێ لە ژێر زمانەوە بێم ئەوە بێنمەوە شتی وازح هێنینەوە بەس الحمدللە نیەتی خۆت خێر کە مەبەستت ئەوە بێ کە تۆ خێر فێر ببی مەنهەجی ئەهلی سوننە بزانی لەم مەجالە لەم بابەتە گەورەیە بەس گوێگر بی بە ئیزنی خوای گەورە ئەو ڕئوس ئەقلامانە کە ئەینوسی ئەو دەلیلانە کە ئاگات لێیە بە ئیزنی خوای گەورە هەمووتان پلەی باش بەدەست ئەیەنن و باوەڕم وایە خوای گەورە یارمەتی هەمووتان ئەیا مادام نیەتتان خێر بێ جا چ ئەو خوشکە بەڕێزانە وە چ ئەم برا خۆشەویستانە خوای گەورە منیش و ئێوەش مۆفەق کا بۆ چاکە شەرحی سەدرمان بکا دڵمان گوشاد بکا ئەو گرێی زمانمان بکاتەوە خوای گەورە بۆ خاتری ناوە جوانەکانی خۆی هیدایەتمان بدا زیاتر تێمان گەیەنێ لە دینەکەی خۆی بەو شێوەی کە خۆی ئەیەوێ و بەو شێوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم و سەحابە بەڕێزەکان لەسەری بوون سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.